دەچینە لای دواتەوەری بەرنمەکە کە باز لەوە دەکا باز لەوە دەکەین یا خود گفتوگوی ئەوە دەکەین هەوڵەکان بۆ ئازادکردنی دەستگیرکراوانی بادینا بەردەوامی هەیە و ئەندامی داواکاری گشتی چاکسازی گەورانی هەولێر و دادوەری دادگای کەتنی دەشتی هەولێر لەبارەی دۆسی گیرانی بادنان کۆبوونەوە و هاوکات تەواوی دۆسیەکانی ئازادکردن بە مەرجی سزادراوانی ئازادکردنی بە مەرج لە سزادراوانی بادینا و چەند سزادراوێکی تریش کە بە هەمان مادەی یەک لە یاسای ژمارە 21 پەرلەمان سزادراوان گەیشتنەتە دادگا. ئێمە گفتوگوی زیاترەکەین لەو بارەیەوە لەسەرەوەی کە ئایا بۆچی هەتا ئێستا ئەو ڕێکارانە بەرامبەر بە ئەو سزادراوانە نەژیراوەتە بەر و ئازادکردنی بە مەرجیان بۆچی بۆ نەکراوە و ئازاد نەکراوەندە زیندان بۆ مەبەستە لە ستودیۆکانمان لە شاری دوهۆکەوە میوانداری ڕڤێنگ یاسین ئەندامی تیمی پارێزەرانی سزادراوانی بادینانمان کردووە. کاک ڕڤێنگ، بەیانیت باش و سڵاوت لێبێ. ئەمە دوا زانیاریم بیت لەبارەی ئەوەی کە ئەو کەیسی سزادراوان بە چی گەیشتووە؟ سڵاوتە و بینەرێت کورساجی بەلێ دیارە دیهێک و ڕێبەبەری و چاکسازیە مەزنال هەولێرێ بەرسوا کتابە دادگەهێداڵ سەر بەردانە مەرچیا سزادایەت بادینان بەلێ پشتی کوهە و فایلە و کەیسە هاتیە دادگەهێ دیار بکو زۆر کەم و کوری تێدانە و هیویدارم ئەفکەم و کورتیە ژیب ئەن قەس نەبن چونکە زڤڕاندەڤە چاکسازیە و ئەوان کەم و کوریا ڕاست ڤەکەنەڤە چونکە ئەگەر مانە پێ ئەن قەست بیتن یعنی مەرەم ئەو کەم و کوری تێدا من بێگومان چێن ئەڤروکەژی پەن ئەوان کەم و کوریڤە وێ فایلێ ڤەگەڕینەڤە دادگەهێ و عەقەلەب کەویتە ئازادکردنە ئەواندا و ئەڤە دەمێکێدا پێدڤی بوو پازدەی شەش بڕیارە ئازادکردنە بمەرج سەر بوو زیندانیەت بەشەکش زیندانیەت بادینان هات بادان ئەڤەژی ئەو عەرقەلا زۆرە ئیدارە چاکسازیێ و داواکاری گشتی گەشتە وێ ڕۆژێک و ئەڤە زێدەتش دوو مەها سەرڤە چوون و دادگەهێ بڕیارە نەدا. باشە، ئەوەی کە ئێوە قسەتان لەگەڵا کردوون لەگەڵ بڵێن چاکسازیە قسەتان کردووە، هۆکارەکە چییە تا ئێستا ئەو یعنی ئەو ڕێکارە نەگیراوەتەبەر بۆی کە ئازادکردنی بە مەرجا بۆ بکرێ. هیچ شتێکی تر هەیە لەو بارەیەوە، یعنی هیچ بابەت و کەیسێکی تر لەسەر ئەو دەستگیرکراوانە هەیە؟ هیچ کەیسێکی دی سەرون دەستگیرکردیت بادینان نینە. مە پێ وەسایەوەکو تیمێ پارێزەران کو ئەف گیرووکردنە دەستێ دەرڤەی دادگی هەیە لپشت کو دەستێکی باڵال پشتە دادگەه پشت و مماتڵێ تێخیتە کارێ دادگەهێ و بێلانیە داواکارێ گشتی و دادگەهێ ناهێلیتن چونکە داواکارێ گشتی تو زانیانیم ئیفراش شەرتیان کو بەردانە بمەرج پێدڤیە دادگەه دووسێ کتابە بەردەستێ دادگەهێ هەبن ئێک شوانە ئیدارە چاکسازیە ئێک شوانە داواکارێ گشتیە یادی شین پەنجێتن گرتیانە ئەڤە هەمی شولێ ڕۆژێکی حەتا دوو ڕۆژە بەس کۆند بینین دوو هەفسەردا دەربازت بن و ئەف کارە نەهێتەکردن ئەڤە بخوو بوومەوێ چەندی دیار کێتن کو دەستەکێل پشت وێ چەندی هەی ئەگەنە کارێ دوو ڕۆژە دوو هەی وادا تەخیر ببیتن خێرێ یعنی پێدڤی ئەگەر جوهەتێکی دژی ئەف کارێکی بۆ پێدڤیە داواکاری گشتی هات بۆ سەرخەت ئەوە قەبیل نەکەبوو کەچە ئەوروکە داواکاری گشتی بخوی وێ زۆڵ مێلڤۆن زیندانیەت بۆ دینان کێتن و هەمی ئەوان زیندانیە دیت گۆڕای وێ یۆسێ سزادانون کە ژوورڤە. باش، ئەوان هیچ وەڵامێکی ئەویان داوەتەوە کو پارێزەران بڵێن ئەمە هۆکارەکەی کە دوامان خستووە بۆ ئازادکردنیان؟ حەتەوی گوێ هیچ تشتێکی ڕسمی نەدا دەستیمە کو جۆب دابیت گوت بیتن مەژبەر فلان تشتی جۆب نەدا جۆبە کتابی نەدا بەس ئەم وەکو پارێزەر وەسەڵێک دەینەڤەکو دەستێکێل پشت وێ چەندی هەی سەربەخوییا داواکاری گشتی و دادگەهی دەستێوان دانینە سەربەخونینن ژبەر هەندی ئەوژی نەشێن بڕیارێکی بدەن. باش، یوەکو پارێزەران وەکو خۆتەڵی ماوەی دوو مانگ دواکەوتووە ئەم بابەتە
يعني ئێوە چ ڕێکارێک تان گرتووەتە بەر یاخود ڕێکاری ئاساییەکان چیە کە گرتووتانەتە بەر بووی کە بتوان ئەم بابەتەیەک لا بکەنەوە؟ مەوەکی پۆریزەرۆ هەمی هەوڵێت یاسایی دۆی کومبینگەل نوێنەرین کنسولخانە و نێنەراتیان دەرەوە و هەر وەسایی دارە چاکسازی و دادگەهێ و سەرووکێ داوا کارە گشتی و ئەندامێت پەرلەمانی و هەمی ئەوان جێت ئەروو پەیوەندیوی بابەتی بەهی مەسەرەدانان هەمیۆکیریەمە ئەف پەیوەمە هەم گەهندیەوان خڕە و بە تایبەتی کو ئەە ماوەکی دریژە ئەوانە گرەفش خۆرنەی گرتیە و تەندروستیەوەنتێک چووە و ئەروووکی ئەگەر ئەو زیندانیدا تشتێکی خراپتر خدای نەکەتەی شوانە بمریتن ئەە ئەو پێی بەرپرسن داوا کۆری گشتی پێ بەبرسە چونکە مۆدەم داوا کۆری گشتی نەشێتن بڕیاە خوبدەتم بلو بێتە سەر شۆشەت لەفزیین و بیشتن خەلکی کوردستانیان کەس و کارێت گرتی بادینانیان پارێزەران ئەم نەشین وەکی داوا کۆری گشتی بەرسواوی کتابی بدەین چونکە ئەم ئاگدار کردینە جاب نەدەنیان ژبەر فلانە ئەگەریمە جاب نەدا بەس ماوەکی تیمی پارێزەران هەر شتێکت سەر ملێتمەوەکی ڕووی یاساییە مە ئەم جامدا تنێمایە داواکاری گشتی و دادوەر بڕیارێکی سەردەن. باش کاتێکی دیاریکراو بۆ ئەم کەیسە دیاری کراوە یعنی داواکاری گشتی یاخود ئەوانەی کە تایبەت بندن بە دۆسیەکەەوە و بۆ سیرکردنی دۆسیەکە و بڕاردان لەسەری کاتێکیان بۆ یۆ دیاری کردو بڵێن لەم کاتەیە ئیتر ئێمە بڕیاە دەین. خودی دیە و کەیسە هاتبی هاتبی دادگە هەیە بەس چونکە گۆڕی گوتنێتوانە گوتی کێم و کورتی تێدادی زڕینەوە ئیدارە چاکسازی بووندی ئەوان کێم و کۆسیە چارەسەرکەن و دەمەکی نێزیکدا زڕینەوە دادگەهەیە داکو دادگەها کەتنێ بڕیارێکی سەر بدەتن ئەمژی چاوە ڕینە ئەروو حتا ڕژۆ یەکشەمبی ئیشڵا بێ بۆارێدای نەکو بهێنە ئازادگرن. باش. ئێوە ئەم کەیسە کە گەیانوتانە بە لایەنەکانی تر تۆ باست لە لایەنەکانی دەرەوەی دادگاکریانی وەکو کنسولگەری و ئەو شوێنانەی کە ئەتانەوێت ئێوە ئەم کەیسە لەلایەن ڕوون بێ ئەوان چی ئەڵێن هیچ زۆرە فشارێکیان کردو ئەوان بۆی کە زیندانەکان ئیتر یعنی ئەو مەرجی ئازادکردنەوە کە بیانگرێتەوە ئەوەژی هەمی دلگرانن سەر ئەوێ ڕفتارە دادگە هەیە و داوا کارێ گشتی و ڕێڤەبەریا چاکسازی و مازنە ئەوژی بڕخی خوە فشارێت خو سەر ئەوان دەساڵاتەکەم بۆ هەندێ مارەم پێ دەساڵاتە دادوەری و و داوا کارێ گشتیە بۆ هەندێک و ئەوی کەیسی هەرچزیە دومەهیک بینن بهێنە ئازادگرن. باشە لە سی پەرلەمانتار یاداشتێکیان بەرز کردوتەوە داواکەن کە ئەو زیندانیانە بە زووترین کات ئازاد بکرێن. ئێوە هەماهەنگیتان لەگەڵ و پەرلەمانتارانەیە چۆنە یاخود ئێوە داواکاریەکانی ئەوانتان چۆن گەیاندۆتە دادگا؟ پێشترژی هەر جەسە کە دادگە هێب ڕێوە چوو بۆ کومەکە ئەندام پەرلەمانێت و بلفعل ئەندامێت پەرلەمانی و نێنەرێت خەلکی تاتن و ئامادەت بین و هەمی ئەو نەدادیت دادگە هێدا بچاوێت خودیتن و گەهاندە پەرلەمانی کوردستانی و گەهاندە هەمی ئەو جهەتێن شول پێ بگومان هەم ڕێکۆمە و هەم ڕێکۆ ئەوان حازر بوونەوەنە جەلسادا ئەو ئامادە ئەو ئاگداری تەوا ئەکو تەمامیە ئەوان بم پێکاریەت یاساییە ژبەر هەندێ ئەوژی هەوڵێت خۆی جددی دەم بۆ هەندێ ئەف کەیسە داوی بهێتن. باشە ئەو ئەم فشارەی کە پەرلەمانتارانێک کە یاخودم داواکاریە پێ دوایە ئەمە کاریگەری هەبێت لەسەرەوەی کە بە زووتین کات ڕێکارەکان تەوا بێ بۆ ئازادکردنیان وڵهی بەداخەوە من پێ بوار ئەسمێ بواری دەمەکو ئەندام پەرلەمان ژیل ڤیوەڵاتی نەشێتن تشتێکی بکەتن نە ئەندام پەرلەمان جهاتش ئەندام پەرلەمانی مازنترژی و وەکی ئەمرت بینی ڤی دەستوداری نەشێن تشتێکی بکەن چونکە ئەوێت مە پێ وەسا ئەوێت پشت ڤێ کەیسێ و ڕێب جێبەجێکی نایاسایی بدەن هەر ئەو کەسە بوون ئەوێت دەرێ پەرلەمانیت گرت و ئەوێت ئەندام پەرلەمان دانە بەر شەق و بوکسا وجۆدی چۆ ئەوور کە ڕایۆ پەرلەمانتاری گەتن. باش
يعني بالنسبة توي ك بلين زندانه كان يو باستان لو كردو كوتيمي پاريزران كدوخي تندروستيان خرابا است زندانه كان هر لا يعني اواني كبرشي كان ماني اگرتو لا ما اگرتنان حتى افروكاجي او زندانيت ما اگرتني دا بدا خوا رو شا تندروستيا هميا خرابا چونك تو زاني زيده ترش 25 روزا كو اوانا مانش خانه گرتي و خانه گرتي مرو وگجي اگر با ماهایی که درش ما گرتنیم که اتنش خانه دیاره یعنی که تندرستی هایی زور خراب بیتن و حتی وگاه بردامن و بشه که شوانا وکی ام پی آگدار برینه نخوش خانه و بشه که شوانا آماده نبونه چاره سریه ورگین و بریار ده یا بمرن یا بهنه آزاد کردن چونکه اوه یاسای افریقه ده وانا اف حقه ده وانا که بهنه آزاد کردن پشتی سه سر چارش حکم خو در باست کن زندان دا به تایبتی اگر یاساد بیشتن اگر خود بنا چاک سازی کردن یا خود بنا بیشن او مروفه وکی بری نما بیتن یعنی که وکی بری که چاوی تاوانه کیه بدا خواه و مروفه تاوان بار جنین و مروفه روشن بیرین مروفه توشیارن سر اصلا زندانی کردن آن خو کیسه که سیاسی بود یعنی هیچ او کاری که آنها کردی توان نبود دستور عراقی یا سا همین رکیدن آنها بس به زندانی کردن آنها دادگاه کردن آنها و زندانی کردن آنها خو کیسه که سیاسی بود هندی قانونی دو جاره هتل سیاسی بود جبر هندی اوان جیمان گرتیش خانه یام بمرین یام بین آزاد کردن باشه دو پرسیارم او به کاک روینگ اگر ام کیسانه هر برداوامی هبه و بم شویا آزاد کردن یعنی آزاد کردنی بمر جان دواب که دست گیر کراوکان او کو تیمی پارزران چی اکن؟ دوائی او هنگاوکانی دهاتو تان چیه؟ هر چیزی دستی مبهیت نجور یاسای و دادگاه اتحادی یا حریم کردستانی اما که تیمی پارزه را آماده اینه هر چیزی که پیدوی بیتن بکین مویگوه الویری نوید ام آن هنگاوه دیو ویدا که چنه ام بکین بهنده بو آن جینه بیتا رد فعلک و بارگیرانیک و دل نخوشیک اوی کسی جاره سر کن و وان گیرتیا بردن چونکه اوی کیسی کاردانه که گله که مازن همین سر ناودنگی و حریم کردستان کمالگه در و اوی کیسی ناو حریم کردستان در و راش کر فایل حریم کردستان راش کر که بو خلکی دیار بی که اوی حریم که آزادی را در برین تدانین روزنامه‌وان و چالاکوان تینه زندانی کرن و تنا تیرور کردن اوجی کاریگریه که گله که خراب در سر حریم کردستان هبیتن چون که هم حریم این سر عراق و اومجی هندک آرمان جت مازنه تای روشه که وی ملتید ویتن عراق جدا ببیتن و سر بخویا خو ارگیریتن و بس دم کمالگه نف دولتی مدبینیتن ام ملت اکین حتی و گوه روشنامه‌وان و چالاکوان ها تیرورد که اینو تخینه کنج زندان ها دا و جنات کجینو ویری دا اوجی آمادنین دفاع دا سالات که حساب کنج بر هنده دا خوزش دا سالات دا دوارید کن بهین از سرخط دا خوزش سرو که دا کار گشتید کن بهیت از سرخط و هر چیزی اوی کسی یک لایی بکن و اوان مروو آزاد بکن و سر بخو یا خوب بپارز زیدت نکم نبون کترول در وی دادگه بله درست پاس با روینگ یاسین اندامی تیمی پارزرانی زدروانی بادینان سپاس با که امرو لستودکان من لشاری دوکه و لگل منو.